سەفەرکردن لەگەڵ ئەو کەسانەی کە قسەیان خۆشە تا چەند چێژ دەدا بە بە ئەو سەفەرە کە لەگەڵ کەسێکی قسە خۆش و خۆش مەشرەبە لە سەفەر بکەی؟ وەڵای قسەی خۆش لەگەڵیانا سەفەر کەی خۆشە بەڵام هەموو قسەی دنیایی هەمووی فلسێ نایەنێ. فلسێ نایەنێ؟ نا قسەی کە شتێ بێ کە سوودی لێ ببینی قسەی خۆش. وەکو حەدیس وەکو فەرموودە وەکو پەندی پێشینان حەدی نەبێ بە حەدیس ئەوانە ئینسان ئیسفادەیان لێکا لە پێشینان هەندێکیشی هەر لە حەدیسەوە لە وەرگیراوە. حەدیسەوە وەرگیراوە بەڵام ئەگەر ئینسان ئاگای لەوانە بێت گوێ لەو کەسانە بگرێت کە ئەوان ئەگێڕنەوە زیاتر سوود ئەبێنێت. باشە هەندێک کەسیشمان هەیە لە مەجلیسا قسەی خۆش ئەکا بەڵام بۆ ئەوەی چوار کەس پێی پێ بکەنێ کەسێ بریندار ئەکا یان تەعلیق لە کەسێک ئەدا. وەڵای ئەوەی هیچ نییە ئەو بۆ جوان کات نییە. کات بەسەربردنەوە بۆ جوان نییە لە بۆ حەدیسیشەوە باش نییە تۆ کەسێک نەخێر بریندار بکەی. نەخێر کەسێ برینارکەی تۆ ئەگەر لە حاڵەتێکا ئەوەی بەرامبەرەکە هەڵەشی هەبێ بتوانی ڕاستی بکەیتەوە. ڕاستە باشە ئێواران کە ئەچیتەوە بۆ ماڵ قسەی خۆشیان بۆ ئەکەی؟ وەڵای بە پێی پێویست بەڵام ئەم زروفە ئێستا وەها هاتۆتە پێشەوە کێشەکان ئەونە زۆرە ژیان ئەونە قورس بووە یانی زۆر جار ئینسان خۆشی لەبیر ئەچێتەوە. باشە بەس خۆ ئەبێ ماڵ و مناڵەکەیش ئەوەنە تام و چێژ بدەی پێیان ئەوەنە قسەی خۆشیان بۆ بکەی جۆرێک لە جۆرەکان ئەو خەفەتی ئەو ڕۆژە بە با بدەن. ڕاستە فەرمی بە قسەی خۆش ئەبێ بە بردنە گەڕان بۆ دەرەوەی ماڵەوە ئەبێ بۆ بە قسەکردنیان بۆ دابینکردنی پێویستیەکان ئەبێ بۆ زۆر شتە بێت. باشە لە ئێوە چەند کەسن لە ماڵەوە؟ ئێمە پێنج کەسین. پێنج کامتان قسەتان لە هەموویان خۆشترە؟ وەڵاهی قسەکانمان بڵێم خۆم تۆزێ توندڕەوم. تۆ تۆزێ تنی. تۆزێ توندڕەوم بەس ئەویش لە کاتی ناحەقیە نە شتی چەوت ببینم زیاتر. لە ماڵی خۆتان حەزت بە قسەی کێیە زیاتر؟ وەڵاهی زیاتر قسەی مناڵەکان حەزم پێیانە بەڵام هەموو کاتێکیش نا. هەر کایە جەوت هەبێ؟ جەوم هەبێ یاخود بە ڕێکوپێکی بڕۆن بە قسەم بکەن. ڕاستە بەڵام وەعدمان پێ بدەم ئێوارە چویتە چوار قسەی خۆشیان بۆ بکەی. وەڵاهی بۆم کرێ هەموو کات نەک وەعد چونکو وەعد مەسەلەی وەعد جیایە تۆ کە وتێ وەعد ئەبێ بیبەیتە سەر. وەڵای کەناڵی پەیام یەکێکە لەو کەناڵانەی کە ئینسان ئیسفادەی لێ بکا ئەگەر گوێی لێ بگرن نەک بڵێم لەبەر ئێوە کە ئێوە پەیام نێرن لەبەر ئەوە ناڵێم بەس ئینسان ئەگەر گوێی لێ بگرێ سوودی لێ ئەبینێ شتی خراپی لێوە فێر نابێ جیاواز لە کەناڵەکانی کە. کەناڵی ئێمە تایبەتە بە خێزان هەمیشە هەوڵیشمان بۆ ئەوەیە کە خێزانێکی جوان لە کۆمەڵگا بنێن. ئیشەڵا سەرکەوتوو بن ئیشەڵا خوای گەورە ژیانمان بۆ باش کا لە زاڵم ڕزگارمان کا ئەم ژیانەمان بۆ ڕێک و پێک کا دنیا و قیامەتیشمان خۆش دنیا و قیامەتیش ئیشەڵا مسۆگەر بکەین.